ئەم کاتتان باش. هەڵەبجە ئەو شارەی بووەتە ناسنامەی جینۆساید و چەوساندنەوەی میللەتێک، زۆر لەوە گەورەترە لە پێشەکی بەرنامەیەکدا وەسف بکرێت. لە دوای ڕووخانی ڕژێمی بەعسەوە لە عێراقدا، یەکێک لە ئاواتەکانی هەڵەبجەییەکان و کەسوکاری قوربانیانی کیمیابارانی ئەو شارە، بە سزاگەیاندنی تاوانبارانی ئەو تاوانە گەورەیە بوو کە لە ساڵی 88 دا بەرامبەر ئەو شارە کرا. بەداخەوە لەلایەک فڕۆکەوانێک کە بەشدار بووە لەو تاوانەدا و لەلایەکی ترەوە زانایەکی عێراقی کە بەشدار بووە لە دروستکردنی چەکی کیمیایی، ئەو چەکەی کە لە هەڵەبجەدا بەکارهات، ئازاد دەکرێن و تاوانباری گەورەی تاوانەکەش سەرۆکی ڕژێمی بەعس لەسەر تەنها چەند سەد کەسێکی شیعە لە سێدارە دەدرێت نەک لەسەر نزیکەی 5000 قوربانی هەڵەبجە. ئەو تۆمەتبارانە چۆن ئازاد کران؟ قایمقامی ئێستای هەڵەبجە کە سەرۆکی دەستەی پارێزەرانی کەیسی هەڵەبجە بوو لە دادگای باڵای تاوانەکان چ هەڵوێستێکی هەبووە بەرامبەر ئەم ئازادکردنە؟ بۆچی قایمقامی هەڵەبجە بەڵگەی پێویستی نەخستە بەردەست تا ئەو تۆمەتبارانە ئازاد نەکرێن؟ لەم ئەڵقەی بەرنامەی بە ڕاشکاویدا میوانداری گۆران ئەدهەم قایمقامی قەزای هەڵەبجە دەکەین. هەوڵدەدەین لە هەڵەکانی دەستەی پارێزەرانی کورد لە کەیسی بەرگریکردن لە هەڵەبجەدا بکۆڵینەوە و لە بەشێکی تری بەرنامەکەشدا باس لە ئەدای قایمقامی ئێستای هەڵەبجە و کێشە و گرفتەکانی ئەو شارە و کێشەکانی ڕابردووی ئەو شارە بکەین. کاک گۆران بەخێر بێیت بۆ بەرنامەی بەڕاشکاوی. زۆر سپاس بۆ سپاس بۆ تۆ. کاک گۆران پێم خۆشە لە مەسەلەی ئازادکردنی ئەو زانا عێراقیەوە دەست پێ بکەین کە لە ماوەی چەند ڕۆژی ڕابردووە ئازاد کرا. لەم کێسەیە ئێوە بۆ تۆمەتبارەکرێن کە بەڵگەی پێویستان نەخستۆتە بەردەست تا حاکم بڕیاری ئازادکردنی ئەو زانایە نەدات. دیارە من پێشەوەی جوابی ئەو پرسیارە بەم ئەمێ بچمە سەر دادگای باڵای تاوانەکان. دادگای باڵای تاوانەکان دیارە دادگایەک بوو فکرەی دروستبوونی پێش ڕوخانی ڕژێم بوو، هەرەو کاتە کە هێزەکانی هاوپەیمانان پێش ئازادکردنی عێراقیش ئەوە بوو. پاش ئازادکردنی عێراق لە لایەن پۆل بریمەرەوە بڕیارێ دەرچوو بۆ دروستکردنی محکمێک بە ناوی المحکمە الخاصە کە ئەرکی دادگایکردنی ئەو تاوانبارانەی ڕژێمی پێشوو بوو. بەڵام پاشەوە بۆ ئەوەی لە ڕووی شەرعی و قانونیەوە پەرلەمانی عێراقی هەڵبژێررا و لە بە بڕیاری ژمارەدە لە ساڵی 2005 ئقراری کرد و تەصدیقی قانونێکیان کرد، قانونی محکمەی جینایی عێراقی ژمارەدەی ساڵی 2005. ئەم محکمەیە دیارە ئەرکی دادگاییکردنی هەموو ئەو کەسانە بوو یاخود ئەو سەرانەی ڕژێم بوو کە لە سەردەمی ڕژێمی پێشوا لە 17 تەموزی 1968 تا بەرواری نۆی چواری 2003 تاوانیان بەرامبەر گەلی کورد و بەرامبەر گەلی عێراق کرۆ بە شێوەیەکی گشتی. و ئەم دادگایە تایبەت بوو بە دادگاییکردنی ئەو تاوانبارانە لە چەند کەیسێکی تایبەتمەندا کە ئەوانیش چەند تاوانێکی دیاریکرا و تاوانی جینۆساید، کۆمەڵکوژی و تاوانی دژی مرۆڤایەتی و تاوانەکانی جەنگ کە هەرسێکیان تاوانی نێودەوڵەتین و عقوبەکەیان بەپێی قوانین لە یاسا نێودەوڵەتیەکان یاخود لەو قانونەیە ئەگاتە ئیعدام. دیارە ئەم دادگایە ئەوە بوو سەتایە بە دادگای دوجێل دەستی پێ کرد، چونکە بە حکمی ئەوەی کام کەیسی زووتر ئەوراقی بگەشتایەتە محکەمە ئەو کەیسە ئەبینرا و زەڵتێکیش هەبوو لایەن هەم خەڵکی عێراقەوە کە سەرۆکی ڕژێمی پێشوو بە تایبەتی سەدام حسێن دادگایی بکرێ و لە بەرچاوی خەڵک بە سزای خۆی بگات و زەختێکی زۆر هەبوو. دیارە ئەوە بوو بە کەیسی دجێل دەستی پێکرد و پاش ئەوە چەند کەیسێکی تر بینرا، لەوانە کەیسی ئەنفال و کەیسی کوردە بەرزانیەکان و جینۆسایدی بەرزانیەکان و کەیسی کوردە فەیلیەکان و کەیسی جمعەی خوێناوی و چەنەها کەیسی تر کە ئەتوانم تا بڵێم تا حدێکی زۆر باش دادگای باڵای تاوانەکان بە حیادی و بێ ئەوەی دەستکاری بڕیارەکانی بکرێ و بێ ئەوەی زەختی تەواوی لەسەر بێ توانرا دادگایەکە بە باشی بەڕێوە ببرێت. ئەوە بوو لەم فترەی دواییە پاش ئەوە دادوەرێک دانرا بە بڕیارێکی توانم بڵم نایاسایی لەلایەن ڕێز و زرای عێراقەوە بە تەواوەتی بارودۆخی دادگاکە گۆڕا و لابردنی سەرۆکی پێشووی دادگا نازم العبودی تەسیرێکی زۆر خراپی هەبوو و پەلەکردنێک کرا بۆ ئەوەی کەیسەکان بە تەواوەتی یەکلایی بکرێنەوە، نازانین لە بەرژەوەندی کێ. دیارە بەداخەوە کە ئێمە کۆمەڵی دادوەری کوردی باشمان هەبوو کە کاری باشیان کرد فعلەن لە کەیسەکانی هەڵەبجە و لە کەیسەکانی ترا، بەڵام بەداخەوە. ئێمە تووشی شۆک بووین بە ئازادکردنی ئەو تاوانبارە مەحمود بیلار فەرەج سامەڕایی کە لە کەیسی ڕاپەڕینی 91 ئازاد کرا. من بۆ جوابی جەنابیش من خۆ دەزانی لە دو ساڵ زیاترە قایمقامی هەڵەبجەم و ئەوەی کە کردوومە پاش ئەوە هەمووی وەکو التزامێکی ئەخلاقی بەرامبەر خەڵکی هەڵەبجە و بەرامبەر نەتەوەکەم و ئەو کارانەش کە کردوومە متابعەی دادگاکەم کردووە وەکو ئەرکێکی ئەخلاقی کردوومە نەک وەکو ئەرکێکی وەزیفی و ئەم توانم زانایە ببورە چەندین ساڵە دەستگیر کراوە هەر لە دوای ڕوخانی ڕژێمەوە دەستگیر کراوە یعنی ئەو کاتە ئێوە بەس نەبوو بۆی کە بەڵگەی تەواو بەدەنە دەست ئەو دادگایە کە ئەم کەسە تاوانبارە لە دروستکردنی ئەو چەکە لە عێراقا و هەڵەبجەی پێ بۆمباران کراوە. ئەوە من بۆ ئەوەی جەناب گەشتمە جوابەکەی جەناب ئێمە لە شانزەی شەشی 2009 سکاڵای یاساییمان لەسەر ئەو تاوانبارە دەرکردووە و ئەمەش یەکێکە لە وەسائقانە کە بڕیاری دەستگیرکردنی بۆ دەرچووە لە چواری پێنجی 2010 محمود بلاد فرج السامرائي مهنته مسؤول في مديرية الرقابة الوطنية والمسؤول عن إنتاج الأسلحة الكيميائية. ئەمە الأمر قبضەکایەتی کە نوعی جەریمەکە و مادەی قانونیەکەی ئەنووسرێت مادەی دوانزە بە دلالة المادة 15 من قانون المحكمة الجنائية العراقية العليا. واتە ئێمە دوو ساڵ و سێ مانگ لەمەو پێش کارمان بۆ ئەوە کردوە کە ئەم تاوانبارە ئەوراقی بۆ بکرێتەوە و بە فعلی لەگەڵ بەڕێز کاک بەکر حەمەسڵ کە ئێستا ئەندامی پەرلەمانی عێراقە لەگەڵ یەکا چوینە محکمەی تحقیق و ئەوراقەکانمان دەرهێنا و ئەم تاوانبارە ئیفادەکەیمان سیر کرد کە کۆمەڵێک ئیفاداتی دەگمەنی تایە و توانم بڵم یەکێکە لەو کەسانەی کە بە سەراحەتی اعترافی کردووە بە کارکردنی لە چەکی کیماوی عێراقی بە شێوەیە کە ئەڵێ من لێپرسراوی موختەبەراتی مونشئەی موسەننا بووم لە ساڵی 987 تا ساڵی 991 و ئێمە چەک ئەو چەکی کیمیاوەمان بەرهەم ئەهێنا تەنان باسی ژیانی خۆی کاڵە بیدایەت لە سنفی کیمیاوی عێراقی تەعین بووم پاشان چوومە ئەو مەسئولیاتە و پاش ئەوە ئێمە چەکی کیمیاویمان دروست ئەکرد لە مختبراتی خۆمان و نەوعی چەکەکانیش ئەڵێ بنمە ئەڵێ غازی سیانید و VX و تابوون و سارین و خەردەل و ئەمانە هەمووی بە تەفسیل باس ئەکات چۆن بەرهەمی ئەهێنن بیدایەت چەند غرامێکە پاش ئەوە ئەبێ بە چەند کیلۆیەک و پاشان ئەڵێ ئێمە ئەینێرین بۆ قاعدە ئاسمانیەکان بە تایبەتی قاعد ئەبۆ چەکانەی کە وەک خۆی ئەڵێ لە باکووری عێراقا بەکاریە لە قاعیدەی حوڕیە لە کەرکوک لێەوە قەسفی کورسانی پێ ئەکرێ لە ئەڵێ باس لەوە ئەکە ئەڵێ لە شاڵاوەکانی ئەنفالە وە لە هەڵەبجەشە ئەڵێ بزەبت نازانم لە هەڵەبجە چی ڕوویا بەڵام ئێمە هەموو چەکەکانمان ئەنارد بۆ قاعیدەی حوڕیە لە کەرکوک کە تەوەقعم کردووە تەوەقع ئەکەم لە باکووری عێراق وەکو خۆی ئەڵێ بەکار هاتبێ کە ئەمە دەلیلێکی وازحە و اعترافێکی سەریحە ئێمە هەر لەو کاتەوە ئیزبارەکەیمان دەرهێنا و سەیرمان کرد تەنانەت تەڵەبێکمان نا بە ئەو کاتە ڕئیسی مەحکەمە بەڕێز محەمەد عرێبی بوو و بە فعلی تەڵەبەکەی ناردین بۆ مەحکەمەی تەحقیق و ئەوراقێکی بۆ کرایەوە و بەڕێز کاک لوقمان عەبدولقادر کە سەرۆکی کۆمەڵی قوربانیانە خۆمان بردمان بۆ ئەوێ ئیفادەکەی وەرگیرا و لەسەر ئەوە نەک نەک ئەمر قەبزی ئەم بەڵێ. بەس تاوانبارە کاک کۆمەڵێک گۆران. تاوانباری تریش کە لەوانە بۆی هەر ناوەکانی پێ بڵێم عامر محەمەد ڕەشید کە مەسئول بوو لە تەسنیع عەسکەری عێراقی یەکێک بوو لە معاونەکانی حسێن کامل و هەروەها تەنانەت تارق عەزیز کە وتومان ئەو تەسهیلاتی کردووە لە ڕێگەی وەزارەتی خارجیەوە و هەروەها مزاحم صعب الحسن کە مەسئولە لە قیادەی قوەی جەوی عێراقی لە کەیسی نەوەیەکە ئازاد کراوە ئەویش ئازاد کراوە کە ئەمە نە مەنتق و نە عەقڵ قبوڵی ئەکا کەیسێک هەبێت بەڵام لە عەینی کاتیشا تاوانبار ئازاد بکرێت. بەڵێ ئەگەر ئەوە دانپیانانی خۆی بێ. کەواتە چۆن ئازاد کرا؟ وەڵاهی من حەزەکەم ئەو پرسیارە ئاڕاستەی مەحکەمەی جینایی عێراقی بکەیت. یەعنی بەڵام ئێوە بەڕاستی ئێوە بەڵێ کەیسی من من دوای ئێوە بەدواداچوونم پارێزەر بوون لە کەیسی بەڵێ لە کەیسی هەڵەبجەیە. بەڵێ سێ ساڵ لەمەوبەر. باشتر نەبوو کە بەڵێ. ئێوە بەدواداچوون بۆ ئەوە بکەن کە لە ڕێگای ئەو بەرپرسانەی کوردەوە کە ئێستا لە بەغان ڕێ نەیەن بەڵێ ئەمانە ئازاد بکرێن؟ بەڵێ ئەم ئێمە بەڕاستی بە حوکمی ئەوەی من قایم قامم و بەڕێز کاک بەکر حەمەسدیقیش ئەندامی پەرلەمانە بەڕاستی هەر ئەسڵەن ڕێگەش نادرێ بچین ناو مەحکەمەکە دوای ئەوە ئەو دوای ئەوە مەحکەمەکە بۆ ئەوەی جوابەکە بەمەوە بە تەئکید ئەو مەحکەمەیە هەروە ئاسان نییە هاتوچۆکردنی دیارە ئێمە ناتوانین پارێزەرایەتی بکەین بەڵام جەوهری مەوزوعەکە ئەمە نییە جەوهری مەوزوعەکە ئەوەیە ئەم تاوانبارە لە کەیسی ئەنفالە و لە کەیسی هەڵەبجەیا داوا کراوە و ئەوراقی لەسەر بووە و ئەو دادوەرەش کە دادگایی کردووە و ئیفراجی کردووە بەداخەوە کە کوردە زانیویەتی کە ئەمەی هەیە بە دەلیلی چی؟ بە دەلیلی ئەوەی کە خۆی دوای تەواوبوونی دادگاییەکە پاش نزیکەی شەش مانگ لە چواری یەکە تەلەفۆنی کرد بۆ وەزارەتی شەهیدان و توێتی شتێکی وا هەیە کە فڵان تۆمەتبار. ئازاد کراوە و ئیعترافی هەیە لە هەڵەبجە و ئەنفالا و دەوری هەیە نەفسی دادوەر کە خۆی ئازادی کردووە یاتە لە شەشی شەشە بڕیاری دەرچوونی ئازادکردنەکەی دراوە بەڵام ئەو هاتووە پاش شەش مانگ پاش ئەوەی کە مەسلەی خانەنشینی و ئەوانەی خۆی تەواو بۆ یەکلایی بۆتەوە هاتووە خەبەری یاوە کە شتێکی وا هەیە کە ئەمە مەنتق و عەقڵ قبوڵی ناکات چونکە تۆ کە دادوەر بی کاتە تۆ تاوانە کاتە تۆ تاوانە خێتە سەر و دادوەرە کوردە. من ناڵم تاوانە بەڵام ئەڵێم ئەیتوانی کاری زۆر باش بکات خۆی دادوەر بووە ئەیتوانی ئەمر قەبزی دەرکات ئەیتوانی بڕیاری ئەتوانی بیهێڵێتەوە هەتا کەیسەکانی تر یەکلایی ئەبنەوە بە تایبەتی پێی وتراوە کە ئەو ئەو داواکراوە لە هەڵەبجە و ئەنفال وەکو ئەو پارێزەرانە بەڕێز کاک ناسەکانەبی و کاک عەبدولڕەحمان زێباری کە پارێزەر بوون لە کەیسی ڕاپەڕینەوە یەک بە لائیحە تەسلیمیان کردووە کە فڵان کەس تاوانبارە و تۆمەتبارە و ئەوراقی هەیە لە مەحکەمەی جینایی عێراقی مەفروز نییە ئازاد بکرێت. یعنی کاک گۆران ببورە یەک پرسیاری زۆر. بەس لە هەمووی سەیرتر یعنی عەجیبتر ئەوەیە کە تا ئێستا لە قەزای عێراقیا نەبووە کە من پێی ئەڵێم فەزیحەی قەزای عێراقی. ئەم هەموو بڕیارێک کە دەرئەچێت مودەی تەمیزی مانگێک لەو مانگەیە پاش مانگەکە یاخود لە فترەی مانگەکە ئەم ئەوراقە ئەنێرە بۆ هەیئەی تەمیزی عەجایبەکە لەمەیە هەیئەی تەمیزی بە نیسبەت 36 تاوانبارەوە لە ماوەی دوو ڕۆژە تەزدیقی ئەو بڕیارەی کردووە ئەمەش بڕیارەکەی بڕیارەکەی محکمەی تاوانبارانە بەڵێ بەڵێ ئازادکردنی 13 تاوانبار و ئیدانەکردنی 23 تاوانباری تر بەڵام عەجایبەکە لە چیایە عەجایبەکە بێجگە لەوەی کە ئەمانە نۆ عزون نۆ عزو بە دوو ڕۆژ چۆن ئەتوانی ئەم هەموو ئەوراقە بخوێنێتەوە و 36 تۆمەتبار مەوقفی قانونیان ببینێ و ئیفادەی سکاڵاکار و ئیفادەی شایەت ببینێ لە ماوەی دوو ڕۆژە لە هەمووشی سەیرتر بەرواری بەرواری بڕیارەکە هەشتی حوتی 2011 یعنی عجایبەکە لەوایە ئەو ڕۆژەی کە بڕیارەکەی تیا دەرچووە کە ئەمە بڕیارەکەی دادگایە لای منە ڕۆژی جمعاکە ئایا هیچ دادگایەک ڕۆژی جمعە هەبووە؟ هەیە یعنی ئەوەیە ئەوەنە. کاتە دۆسێکە سیاسیە. دۆسێکە من موتەئەکیدم عاملی خارجی تەئسیری تێکردووە و دەلیلیشم باشە لایە و عاملی بەڵگەشم لایە. ئەتوانیت ڕاشکاوانە ئەو دەلیل و بەڵگانەی خۆت باس بکەیت لێرە بۆی هەموو خەڵک ئاگادار بێت کە ئەو دەستە سیاسیە چیە لەو دۆسیە. بەڵێ دیارە لە بەرواری 19 چواری 2011 بڕیارێک لە مەجلیسی وەزەرای عێراقیەوە دەرچووە ڕقم 123 ساڵی 2011 کە مؤرخە لە 19 چواری 2011 تی چی تیان بڕیارە ئەڵێ تەواوکردنی خزمەتی قازی نازم فەرمانی العبودی و دانانی قازی محسن ڕێسان الگاسط ئەمە کەمە دادوەرەکە کرا بە سەرۆکی دادگای محکمەی جینایی وەکالەتەن لە حین هەتا ئینتخابی سەرۆکی تازە سەیرەکە لەوایە لە قانونی محکمەی جینایە باسی وەکالەت ناکە کە کەسێ بێ بە وەکالەت کۆمەڵک ئوسوڵ و قانونی خۆی هەیە یعنی ئەم ئەمە پێشێلکاریەکە لە یاساکەیە بۆچی بۆ ئەوەی ئەم دادوەرە لە فترەیەکی قیاسیە کەیسەکان یەکلایی بکاتەوە و هەرێ مەسلەی هەڵواسراو لە ناو محکمەی جینایە یەکلایان کاتەوە کە ئەوە لە ئیمکانی کەسان نییە لەبەر ئەوەی بە پێی دەستور ناتوانێت ئینهائی ئەعمالی کۆتایی بە محکمەکە بێنرێ هەتا کەیس مابێ لە ناو دادگاکەیە کۆمەڵێکی زۆر کەیس ماوە. چی بوو ئەو کەیسانەی کە تایبەت بوون بە هەڵەبجە چییە ماوە زۆر بە کوردی؟ بە نیسبەت هەڵەبجەوە دیارە ئێمە لە کاتی بەڕێوەچوونی دادگایەکە بڕیاری دەستگیرکردنی دەیان کەس لە زابتەکان لە ئەو کەسانەی کە دەستیان هەبووە لە کیمابارانی هەڵەبجە لە تەیارەکان لە کۆمەڵێک خەڵک قەزیەیەکی مستەقیل بڕیار درا، یەکێک لە بڕیارەکانی دادگا ئەوە بوو کە فەقەرەکانی بڕیارەکە ئەوە بوو کە ئیجرائاتی یاسایی بەرامبەر ئەوانە بکرێ، بەڵام بەداخەوە هیچ ئیجرائاتێک نەکرا. بەڵێ باش کاک گۆران تۆ پارێزەر بوویت لە کەیسی هەڵەبجەیە کە ئەم کەسە ئێوە ئەم ئەدیلانەتان هەبوو لەسەری بۆ لە جەلسەکانی هەڵەبجە ئەو دانیشتنانەی دادگای باڵا کە لەسەر هەڵەبجە کرا بۆ نەتان بردە ناو دادگاکەوە؟ بەڵێ ئەوەش ئەوەش ئێمە لە کاتی بەڕێوەچوونی دادگایەکەیە ئێمە زانیمان کە ئەمە تاوانبارە بە کەیسی هەڵەبجە وەکو بە جەنابتم وت لە کاتی بەڕێوەچوونی کەیسی هەڵەبجەیە زانیاریمان وەرگرت کە لە ڕاپەڕینی نەوەیەکە کەسێک گیراوە اعترافێکی هەیە کە ئەڵێ ئێمە غازی CS مان بەکار هێناوە بەڵام بەر خەڵکی ڕاپەڕی و لە کەربەلا ئێمە ئەو کاتە زانیمان ڕاستەوخۆ تەڵەبمان نا بە دادگا و دادگا داوامان کرد تەنانەت وەکو شایدیش بانگ بکرێ بۆ ئەوێ. بەڵام بە حوکمی ئەوەی مەرحەلەی شەهادە تەواو بووبوو فریای ئەوە نەکەوت مەحکەمە بیهێنێ، بەڵام نووسراوی بۆ کردین بۆ مەحکەمەی تەحقیق ئیجرائاتی یاسایی لەگەڵا بکرێت و ئەوە بوو ئەو ئەمر قەبزانە لەلایەن دادگاوە دەرچوو لە چواری پێنجی 2010. واتە ئێمە ئیجرائاتی خۆمانمان کرد، فایلی هەیە، بەڵام هەڵەی گەورە لە چیایە، هەوڵەی کوژندە لەوایە کە کەیس هەیە، ئەم ئەوراقە هەیە، بەڵام لە عەینی کاتیشا ئازاد بکرێ یەعنی گوناحەکە و تاوانەکە هەمووی لە ساسە ئەکەوێتە سەر ئەو جیهەتە چونکە هەموو کەس ناتوانێت بچێت ئەو دادگایە و هەموو کەس ناتوانێت پارێزەری هەبێ مەفروزە قانون و مەحکەمە پارێزەری ئەو. زۆر باشە کاک گۆران پرسیارێکی زۆر مەنتقی هەیە لە ساڵی 88 کیمیابارانی هەڵەبجە ڕوویاوە لە ساڵی 1991ەوە لە مانگی تشرینی دووەم یەکەمی ساڵی 1991ەوە بەعس لە کوردستانە دەسەڵاتی نەماوە. ئێوە ڕۆشتنە دادگای باڵای تاوانەکان لە ساڵی چەنە؟ لە ساڵی 2005. 2000 و من خۆم لە 2007 ڕۆشت. 2007. 2006 2007. چەند ساڵ لە 91ەوە هەتا 2007 چەند ساڵەکە زۆر زۆرەکە ماوەیەکی زۆر زۆرە. ئەم ماوەیە کافی نەبوو بۆی ئێوە ناوی تەواوی ئەو تاوانبارانەی دەستیان هەبوو لە هەڵەبجە کۆ بکەنەوە. یعنی ئەمەوێ بڵێم ئایا ئێوە کەمتەرخەم نەبوون لەوەی کە ناوی هەموو تاوانبارەکانتان نەبرد کە لەو جەلسەیە یەکسەر هەموویان بەرنە ژوور و دادگایی بکرێن؟ ئەوەی کە جەنابی ئەیڵێی بە سفەتی شەخسی خەڵک ئەتوانێ بچێ هەنێ زانیاری بێنێ، کۆمەڵە ڕێکخراو هەیە زانیاری هێناوە، بەڵام ئەو دادگایە وەکو بە جەنابتم وت ئێمە لە نەوەیەکەوە تا ساڵی 2003 کەسیش خەوی بەوە نەبینی ئەم تاوانبارانە بێتە بەردەستیان و دادگایان بکە. هەرچەنە کۆمەڵێک ڕۆژنامەنووس، کۆمەڵی خەڵکی باش، کۆمەڵی خەڵک لە ڕێکخراوەکان، حتا خەڵکی ناو حکوومەت لە هەوڵی ئەوەیە بۆ ئەو تاوانبارانە بناسرێن. بەڵام کەی ئەمانە هەواڵی دادگا کران و ئیجرائاتیان لەگەڵا کرا کە دەستگیر کران پاش ڕوخانی ڕژێمی پێشوو. واتە ئێمە هەر زانیارێکیش تەنانەت هەنێک لەو زانیاریانە کە سوودمان لێ وەرگرتووە بۆ ناو دادگاییکردن لە کەیسی هەڵەبجەیە لە ڕۆژنامەکانەوە وەرمانەگرت، لە خەڵکی ئاسایی وەرمانەگرت، لە حیزبەکان لە حیزبەکان وەرمانەگرت. بەڵێ. ئەوە حیزبەکان نەیانتوانی ناوی ئەمانەتان بەنێ؟ ئەو زانایەتان بەنێ بۆ نموونە. ئەوە ئەو ئەو زانایە یعنی ئەو هەموو دەزگای ئەو زانایە ئەو زانایە حیزبەکان ئەو زانایە نەزانرا نەزانرا لە ناو مەحکەمەی جینائیایە تا کەی تا ئێمە پێمان زانی لە مانگی شەشی 2009 ئەویش بە جودی شخصی خۆمان لەگەڵ بەڕێز کاک بەکر حەمەسدیق کە ئێستا ئەندام پەرلەمانی عێراق و پاش گەڕانمان بە دوایانە. بەڵێ زۆر باشە. ئەمەوێ زۆر بە کورتی پێم بڵێی مەترسی ئازادکردنی ئەم پیاوە لە چیایە؟ خۆ مەوزوعەکە بەس تەنها ئازادکردن نییە، مەوزوعەکە لەوایە کە ئەمانە تاوانێکیان کردووە، تاوانی نێودەوڵەتی، تاوانی جینۆسایدیان کردووە، تاوانی دژی مرۆڤایەتیان کردووە، تاوانی جەنگیان کردووە، ئەمانە گەورەترین تاوانبارن لە مێژووی مرۆڤایەتیە. ئازادکریان بەو شێوە ئاسانە مەغزا و مەخسەدی عقوبە و سزا لەناوە بات، واتە قانونیش هیچ قیمەتێکی نامێنێ کە تاوانبارێکی بەو شێوەیە ئازاد بکەی. بەڵێ زۆر باشە. دوای ئەوە تەشجیعی تەشجیعی خەڵکی تریش ئەکات لە سیاسیەکان کە هەمان تاوان سڵ نەکەنەوە، هەم نەفسی هەمان تاوان بکەنەوە. ئێستا کورد بە چ قانونێک مەحمیە؟ هیچ قانونێک نییە کە پێ مەحمی بێ لەو تاوانانەی کە تەوەقع کرێ لە سیاسیەکانی عێراقەوە بەرامبەری بکرێت، کە مەفروزە قانونێکی بەردەوام هەبێ پاش دادگای باڵای تاوانەکانیش قانونێکی بەردەوام هەبێ میلەتەکان بپارێزێ لە تاوانی جینۆساید، لە تاوانی دژی مرۆڤایەتی، لە تاوانەکانی جەنگ. بەڵێ زۆر باشە کاک گۆران، جەنابت پارێزەر بووی لە کەیسی هەڵەبجە لە دادگای باڵای تاوانەکان، من زانیارییەکم لایە کە گوایە تۆ ئاگادار بوویت لەوەی کە تاڕق ڕەمەزان ئازاد کراوە، بەڵام قسەت نەکردووە، ئەمەت ئاشکرا نەکردووە تا دادگا خۆی ئاشکرای کرد، بۆ؟ بە هیچ شێوەیەک وا نییە. تارق ڕەمەزان هەتا ئەو لەحزەیەی کە بەڕێز دادوەر محەممەد عرێبی لە یەکەم جەلسەی بەڕێوەچوونی کەیسی هەڵەبجە ئێمە نەمانزانی و ئازاد کراوە. ئەو دەقەیەش کە زانیمان ئازاد کراوە ڕاستەوخۆ تەڵەبێکمان نا بە مەحکەمە لەگەڵ ئەو بەڕێزە پارێزەرەکان داوامان کرد ئیجرائاتی یاسایی لەگەڵا بکرێ و داوای نووسراومان کرد بۆ پۆلیسی ئەنتەرپول کە دادگاکە لە ڕێگەی وەزارەتی ناوخۆ و جیهاتەکانەوە داوای بکە و چیشمان کرد داواشمان کرد کە ئەو وتانەی کە هەیە بە نظری اعتبار وەربگیرێ و بە فعلیش وتەکانی بە نظری اعتبار وەرگیرا بۆ دادگاکە. پاشەوە ئێمە چیمان کرد؟ هەوڵمان نا بۆ دۆزینەوەی بەدیلێک بۆ ئەو تاوانبارە. هاتین چیمان کرد؟ بە هۆی چەند لایەنێکەوە پاش ئەوەی کۆمەڵێک ئێمە ناومان خوێنەوە لە کاتی بەڕێوەچوونی دادگاکەیە کە پاش ئەوەی من خۆم لەگەڵ چەند بەڕێزێکا چوون گەڕاین ڕۆژنامەکانی ڕژێمی پێشوو پاش. مانگی سێ تقریبا مانگ 28 شەشی 1988 سەیری ڕۆژنامەکانمان کرد چونکە عادەتەن هەر فعالیەتێکی عەسکەریە کرد ڕژێمی لە ناوچوو فترەیەک پاش ئەوە کۆمەڵە نەوتی شجاعی هەیە ئێمە چی چیمان کرد فکرەی ئەوم بۆ هات کە بچین سەیری ئەو ڕۆژنامانە بکەین کە احتیمال هەیە قۆی جەوی عێراقی تەکریم کرابێ لەسەر ئەو قەسفە ئەوە بوو بەڵێ بەڵێ بزانین ناوی تایە نەک هەر ئەو هەر تاوانبارێکی تر تیابێ ئەوە بوو چوین گەڕاین. بەڵام ئەو خۆی ببورە خۆی لە ئیفادەکەی ئاسایشا دانی بەوە ناوە کە بەشدار بووە لە هەڵەبجە و قەسفی کردووە. ئەوەی کە من بینی بێتم لە ئیفادەکە ناڵێ قەسفم کردووە ئەڵێ من مراقبە بووم لە مهمەیەکە بووم لە حدودی ئێران پاش ئەوە گەڕامەوە بۆ سەر ئاسمانی ناوچەکە چەند تیارێکی عێراقیم بینی ئەرکم حیمایەکردنی ئەو ئەو فڕۆکانە. گرنگ ئەوەیە بەشدار بووە لە تاوانەکە. بە تەئکید بە تەئکید حیمایەکە ئەو وەکوو تاوانبارترە ناحیەی لەوەی کە قانوونی جێبەجێیەکە. هیچ جیاوازییەکیان نییە. وەکوو ئێوە ناحیەی داوای قانوونی بەڵام ئەوەتان مەبەستم نەکرد؟ مەبەستم چی بوو ئێمە بەدیلی ئەوە چیمان کرد؟ بەڵێ. هاتین کە ناوەکانمان خوێنەوە چوون گەڕان بە بە دوای کۆمەڵێک ناوە سەیرەکەم کۆمەڵی خەڵک هەیە هەم نەوتی شوجاعە و هەم وسامی ڕافیدەیان دراوەتێ لە سەردەمی ڕژێمی پێشوا ڕەسەن خەیاڵم بۆ ئەوە چوو کە ئەمانە ڕەبتی بە کیمیابارانی هەڵەبجەوە هەیە چونکە ڕاستەوخۆ پاش کیمیابارانی هەڵەبجە بوو و ئەوە بوو هەنێ زانیاری ترم کۆ کردەوە دیارە لەسەر تەلەفزیۆن ناوەکانمان نا بە دادگا و ئەوە بوو لە کاتی خوێندنەوەی ناوەکانە یەک ناو هات حەز ناکەم ئێستا ناوەکەی بڵێم بەڵام ئەو خۆشی ئامادەیە بێتە بەردەم ئێوە قسە بکە بۆ قەناتەکەتان. چییە تەیارە؟ تەیارە بەڵێ فڕۆکە عەرەبە؟ بەڵێ فڕۆکەوانێکە گوێی لە ناوی خۆی بوو و بە واسطەی چەند بەڕێزێکەوە توانرا هاوکاری تەواویان کردین لە سەرۆکایەتی ئەرکان و بەڕێز سەرۆکایەتی کۆمار کە ئێمە ئەو کەسە ببینین ئەوە بوو ئێمە هاتین و لەگەڵ کاک بەکر حەمە سدیق ڕۆشتین لە شوێنێک قسەمان لەگەڵا کرد و ڕاستەخۆ ئەو منی ناسیوتی تۆم بینیوە و ئەوە بوو ئامادەی تەواوی دەربڕی وتی بەڵێ من فڕۆکەوان بووم بەڵام لە قاعدەیەکی تر بووم و ئەو ڕۆژە بەڵێ نەوتیشتەعام دراوەتێ ویسامی ڕافدەین دراوەتێ لەسەر شەڕەکانی باشوور و ئامادەم هەموو هاوکاریەکتان بکەم ئەوە بوو کۆمەڵێک زانیاری زۆر باشی یاینێ و ئامادە بوو لە دادگاکە و ئەتوانم بڵێم شایەتیەکەی زۆر زۆر شایەتێکی گرنگی هەبوو بەرامبەر تاوانبارەکان و زۆر بە باشی ڕاستیەکانی ڕوون کردەوە زۆر باشە. سەرەڕای سەرەڕای ئەوە ئێمە هەرچی نەقسێکی دادگا هەبوو لە ڕێگەی ئەو تەیارەوە چەند شایەتێکی ترەوە لە کە لە ڕاداری کەرکوک کاریان ئەکرد و ئیشیان مراقبەی سەر ڕادارەکان بوو توانیمان ئەو دوانەش ئامادەکەین و هەر نەقسێک لە ناو کەیسەکە هەبوو بۆ زۆر باشە دەست خۆش تۆ باسی ئەوەت کرد کە لەناو دادگای باڵایە داواتان کردو کە ئیجرائات بکرێ دوای بەردانی تارق ڕەمەزان ئیجرائات لەگە کێ لەگە تارق ڕەمەزان خۆی یا لەگەڵ ئەوانەی کە بەریان ناوە لەگەڵ تارق ڕەمەزان ئەوە مەوزوعێکی ترە ئەوەی کە بەریان ناوە ئەوە ڕەبتی بە ئێمەوە نیە ئێمە ئیشەکەمان لەناو دادگایە بەڵام متابعەکردنی ئەوە متابعەکردنی کەیسەکە جەناب ئەزانی ئێمە ئێمە کەیسێکی ئاسان نەبوو بەڵام ئەوەش بەس بۆی بۆ جەناب ئەوەش یەکێک لە عنصرە عنصرە زۆر زۆر بارزەکان و یەکێک لە دەلیلە دامغەکانە لەو کەیسەی ئێوەیە یان تۆ پارێزەری ئەو کەیسە بووی تۆ پارێزەری شارێ بووی پارێزەری کەسوکاری 5000 قوربانیت بەڵێ من بەڵێ بەڵێ بەڵام من هاتم بە عەمەلی تەعویزی ئیفادەکەی تارق ڕەمەزانم کرد لەوە بەهێزتر بێت لەلایەکیش داوامان لە دادگا کرد ئەمر قەبزی تعمیم بکات و بە فعلیش نووسراوی کرد بۆ لایەنەکان دادگا و من نسخەی ئەمر قەبزەکەشیم ئێستا لایە بمزانێ بۆم ئەهێنان بۆ بەرنامەکە لەبەرەوە ئێمە بەکاری خۆمان هەستین حەزەکەم ئەوە بزانی جەناب کە زیا لە حەدیش خۆمان هیلا کرد بۆ ئەوەی کەیسەکەمان سەرکەوتوو بێ ئەمە لەلایەک لەلایەکی تر ئێمە کەیسێکی جینۆسایدمان لەبەردەما بوو مەوزوعەکە تەنها تارق ڕەمەزان و کەسێک و شەخسێک نییە، مەوزوعەکەمان زۆر لەوە گەورەترە کە بریتی بێ لە موتەهەمێک یاخود لە کەسێک. بە دڵنیاییەوە چەندین تۆمەتباری تیایە، بەڵام ئەوانەی کە ئامادە بوون و تارق ڕەمەزان گیرا و لەبەر دەسا بوو و شایەت بوو و ئێمەش حەزمان ئەکرد ئیحالە بکرێ و لەبەردەم دادگا کاک گۆران تۆ وەکو باسم کرد تۆ پارێزەر بوویت لەو کەیسەیە، وەکو قانونییەک وەکو پارێزەرێک ئەو پرسیارەت لێ ئەکەم. تۆ کە بیستت لە ناو دادگای باڵای تاوانەکانە کە تارق ڕەمەزان ئازاد کراوە بۆ ئێوە هەڵوێستێکتان نەبوو بەرامبەر پرۆسەی ئازادکردنەکەی پرسیارێ نەکراکە چۆن ئازاد کراوە ئەم هەڵەیە بۆ کراوە و لە ڕووی قانونیەوە لە ڕووی قانونەوە ئەو مەسەلەی ئازادکردنە ئەبێت چی بکرێ بەرامبەریان بەرامبەر ئەوانەی کە ئازادیان کردوون؟ بە جەنابتم وت کەس ئەوەنەی ئێمە هەڵوێستی نەبووە بەرامبەر ئازادکردنی وەکو پارێزەر هەر نەفسی لەحزە ئیجرائاتمان کرد تەعمیمی ئەمر قەبزەکەیمان کرد داوامان لە مەحکەمە کرد بەڵام لە عینی کاتیشا ئێمە بەڕاستی کەیسەکە زۆر لەوە گەورەتر بوو کە من بچم دوای موتەهەمێ بکەم بەڵام کەیسە ئەسڵیەکەم کە جینۆسایدی کوردە لەبیر بچێت سەرەڕای ئەوە من حەزەکەم بۆ جەناب ڕوون کەمەوە من خۆم تەوەقعەکەم ڕۆشتنی یاخود. دەرچوونی تارق ڕەمەزان یان فیرارکردنی بە هەر شێوەیەک بێت عنصرێکی ئەجنەبی ئەبێت تیا بێت زۆر بەهێزتر بێت لەوەی کە ئەو عنصرانەی ناوخۆ. من ئەوە ناتوانم لەوە زیاتر بڵێم. دووەم شت هەتا ئەم لەحزەیەش حەزەکەم بزانی کە ئێمە وەکو ئیلتیزامێکی ئەخلاقی پەیوەندیمان بە چەند جهتێکەوە کردووە لە ڕێکخراوی نێودەوڵەتی لە خەڵکی دڵسۆز لە ئەوانەی کە پشگیری لە کەیسی کورد ئەکەن بۆ ئەوەی هەر دەقەیەک بێ ئێمە بیهێنینەوە بەردەم دادگا، بەڵام ناتوانم زانیاری لەوە زیاتر لەسەر ئەو کەسانە یاخود ئەو ڕێکخراوانە بەم کە حالیەن بەدوای ئەو مەوزوعەوەن. بەڵێ بەڵام ئازادکردنەکەی وابزانم شتێکی حاشاهەڵنەگر بوو، زۆر وێنەی بڵاو کرایەوە لەگەڵ بەڵێ ئێمە ئێمە دەزگا ئەمنیەکان، ئێمەش وەکو هەر کەسێک و خۆی قسەی کرد، وەکو هەر کەسێک ئێمە پێمان ناخۆش بوو ئەوەی کە کراوە، دیارە هەڵەیەک بووە کراوە، بەڵام سەرەڕای ئەوە مەوزوعی هەڵەبجە زۆر لەوە گەورەترە کە ئێمە بچووکی کەینەوە لە تارق ڕەمەزان و غەیری تارق ڕەمەزان، مەوزوعی هەڵەبجە زۆر لەوە گەورەترە. بە تەئکید گەورەترە، ئەوە کەسمان متەفقین لەسەر ئەو شتە، بەڵام بە قەناعەتی تۆ جۆرێک لە تاوان نییە ئازادکردنەکەشی؟ ئەوە ئەتوانێ مەحکەمە وەکو یاساییەک. وەکو قەزا بە تەئکید وەکو وەکو قەزا قەزا ئەتوانێ ئەوە یەکلایی کاتەوە ئایا کێ تاوانی کردووە ئایا کێ تەقسیری کردووە. ئەوە محکەمە یاخود ئەو لیژنانە ئەتوانن ئەو مەوزوعە یەکلایی کەنەوە. زۆر باشە با واز لەوە بینین کاک گۆران قایمقامی پێشووی هەڵەبجە دۆسیەکەی بەچی گەیشت لە کوێیە چی لێ هات بۆ هیچ دەنگێکی نەما ئەمە لە کاتێکایە کە قسە لەسەر ئەوە ئەکرێت کە فشارێکی حیزبی هەیە بۆ ئەوەی کە ئێوە بێدەنگی لەو کێسەی قایمقامی پێشوو بکەن و چەند ساڵێکیش هەر هیچ دەنگی نەماوە بەڵام حەزەکەم دوای ئەم پشووە کورتە جوابم بیتەوە بەڕێزان پاشم پشووە کورتە ئەگەڕێنەوە لاتان.